ئەو ڕفراندۆمەی کە کرا ساڵی 2005 کە ئایا کورد بەشێک بێ لە هەرێمی لە عراقیان بەشێک نەبێ، هەندێک لە سەرکردە سیاسیەکان دەنگیان نەدابوو بۆ ئەوە من ناوێن ناوی احراج مەکە ناوی خەڵک بێنم، بەڵام هەندێکیان دەنگیان دابوو بۆەوەی کە کورد بەشێک بێ لە عراق، هەندێکیان هەر دەنگیان نەدابوو. مناگەم لەو شتانە هەیە، یعنی لەبەرەوە لە هەرێمی کوردستاندا عقلیەتی باو بۆ دروستکردنی دەوڵەتی کوردی نییە. زۆر زۆر لاوازە ناو بەناوە هەندێک ڕۆشنبیر بازیەکەن، پرۆژە نیە، من باسی واکەم. خاڵێکی تر مەسلەی دیموکراسیەت، ئەو باسی دیموکراسیەتی کرد لە ڕۆژاوی کوردستان کە وەکو ڕەخنە گرتی. بەڕاستی ئەو دیموکراسیەتی لەوێ هەیە زۆر زۆر لە ئێرە زیاترە. ئێمە بینین ئەو حیزبانەی تر کەسەر بە نزیکن لە پارتی دیموکراتی کوردستانەوە لەوێ چالاکیان هەیە، مزارایەکەن، بنکەوبارەگان هەیە، بنکەوبارەگەکانیان داناخرێن. بەڵام ئێمەمانان کە خەڵکانێکن قوربانیەکی زۆر زۆریشمانداوە، ئەتوانم من بڵێم یەک لەو کەسانم کە لە شۆڕشی ئەیلوو و لە شۆڕشی نوێ و قوربانێکی زۆر زۆرم داوە، خۆم بنەماڵم کە سوکارم شەهیدی زۆرم هەیە. بەڵام تا ئێسا حکوومەتی هەرێمی کوردستان هەردوو حیزبی دەسەڵاتدار و معارزەش ڕێگەیان نەداوە من بەڕسمی لەبەرەوەی کە تێڕوانینم لەگەڵ تێڕوانینی پەکەکایەیان فکری پەکەکەم قبوڵە، ڕێگەیان نەداوە من کاری سیاسی بکەم بە هیچ شێوەیەک. لەبەرەوە ئەو دیموکراتیەی لەگەڵ ڕاواژەیە لێرە زۆر زۆر بە قووەترە.